کاتێک موسا عەلەیهی سەڵات وسەلام ئەم مەوقیفەی بینی لە قەومەکەی لە جوولەکە، زۆر دڵگران بوو. بەڕاستی جێی خەفەتە، جێی داخە کە قەومەکەت بەو شێوەیە تەعامولت لەگەڵا بکەن. ئەی بەنی ئیسرائیل بۆ نەسفڵن؟ خوای پەروەردگار ئەو هەموو نیعمەتی پێتان بەخشی، بەڵام ئێستاکە ئامادە نین بجەنگێن بەرامبەر بە دوژمنەکەتان. موسا عەلەیهی سەڵات وسەلام دوعایەکی کرد، فەرمووی قال ربي فافرق بيني وبين قومي الفاسقين. موسا عەلەیهی سەڵات وسەلام فەرمووی ئەی پەروەردگارم، قەومەکەم بە قسەمیان نەکرد، إني لا أملك إلا نفسي وأخي. ئەی پەروەردگار، من دەسەڵاتی خۆم و براکەم هەیە کە هاڕونە، بەڵام ئەی و دوانەکەی تر؟ قال رجلان من الذين يخافون أنعم الله عليهما. هەندێک لە زانایانە فەرموون ئەو دوانەی تر دوایی بەردباران کران. بۆ؟ چونکە ويأمرون بالقسط من الناس، ئەوانی کەوا فەرمانیان بکردایە بە چاکە کوشتیانیان. لەسەر قەولی هەندێک لە مفسرین کەڵێن یەکێک لەوانە یوشع بن نون بوو، و هەندێک کەڵێن نەخێر، یوشع بن نون نەبوو، کەسێکی تر بوو. بە هەر حاڵ ئەو دوانەشیان کوشت. ويقتلون الذين يأمرون بالقسط من الناس. قال رب إني لا أملك إلا نفسي وأخي. ئەی پەروەردگار، خۆت مەشهەدەکە ئەبینیت، من بەس توانام هەیە بەسەر خۆم و هاڕونی برام. فافرق بيننا وبين القوم الفاسقين. ئەی پەروەردگار، بۆ خۆت بڕیاردا جیام کەرەوە لەم قەومە فاسقە، بۆ خۆت بڕیاریان لەسەردا. خوای پەروەردگار یەکسەر دوعای موسا سەڵات و سەلامی خوای لەسەر بێ قبوڵ کرد. قال فإنها محرمة عليهم 40 سنة يتيهون في الأرض فلا تأس على القوم الفاسقين. فەرمووی بڕیاری پەروەردگار بۆ بەنی ئیسرائیل، بۆ جوولەکەی غەزەب لێگیراو، ئەوەیە محرمة عليهم، هەتاکو لەسەر زەویدا بمێنن لە ژیاندا بۆیان نییە جارێکی تر داخڵی بەیت المەقدس ببنەوە. کەواتە بەیت المەقدس هین جوولەکە نییە. بە نەصی ئایەت بەیت المەقدس میراتە بۆ باوەڕداران و موسڵمانان ماوەتەوە، هین قەومیەتێک نییە، نە هین کوردە، نە هین عەرەبە، نە هین فارسە، نە هین جوولەکەیە، هین کەس نییە، بەڵکو بەیت المەقدس بۆ ئەو کەسانەیە کەوا موحدن، خواپەرستن، ئەو کەسانەی کەوا گۆڕاڵی خوا و پێغەمبەرەکەی یەکەن سەڵات و سەلامی خوا لێ بێت. قال فإنها محرمة عليهم. زۆرێک لە سەحابە و لە تابعین و مفسرین فەرموون وا باشە لەسەر ئەم ئایەتە بوەستیت، چونکە جوملەکەی دوایی عیلاقەی هەیە بەوەی پشتی خۆیەوە نەک عليهم، چونکە ئەگە بچن قورئان بکەنەوە سێ نوقتە لەسەرێتی، کەواتە ئەم جوملەیە جیاوازە لەگەڵ جوملەکەی پشتی.